پاش زیاتر لە دوو ساڵ جوتیارانی سنووری داری گرمیان پارێ و گەنمەوە دەگرن کە لە ماوەی دوو ساڵی ڕابردوودا ڕادستی وەزارەتی بازرگانی حکوومەتی عێراقیان کردووە بەڵام جوتیاران نایشارنەوە کە گەندەلی لە پرۆسی دابەشکردنی پارەکەدا هەیە و هاوکات بە شێوەیەکی ڕێک و گونجاو ئەو پارەیە دابەش ناکرێت ئەو پارەی کە دوای دوو ساڵ چاوەڕوانی تێت هەر بەش خەرزەکەیش ناگە چونکە لێرە ئەوەی خەمەی ڕەشوەیە هەمووی ئەوەی زانێت هەرچی توجارای نابزانتوانێت کێ ناتوانێت قسە بکات ناتوانێت هەمووی کە لێرە بە واسطە و ڕەشوە و وەو شێوە درێتە ناو زەرامەیە لێرە ئەوەدەم خوێجێ منەوەنە ڕەشوەمدا ئەوەنە ڕەشوەمدا گشتی هیچ کاتێ لەم سایلۆ نا هەر لە تاریخە تا ئێستا لە کەلانە مسایلۆ عەدالەتیانەوە بڕۆ لە شارەکانتر ناوەکان هەڵاواسێ نافەلاحەکان ئیمڕۆ سرەتە دەیمان سرەتە دوانزەیمان سرەتە کەس سرە ناگرێت کەس وا ناوێسێت ئەم پارەدانە بە عەدالەت نییە لێرە بە تەسەسول نییە مەسە بوون منە ئێستا فەلاحی وا هەیە ڕەقەمەکەی 26 تا ئێستا وەری نەگرتووە هینی وا هەیە مەسەلەن 26 وەری گرتووە ئەزانی یعنی ناوەکەم بە تەسەسول نایە وڵای تر ئەیدەنە قەرزی جووتە و کیمیایە و گەنەمە و دەرمانە و ئیسوادی نامێنێ بەرپرسی بنکەی وەرگرتنی گەنم لە سنووری داری گەرمیان نایشارێتەوە کە نیوەی پارەی جوتیاران بە ئەوان گەیشتووە و دابەشی دەکەن هۆکارەکەشی بۆ دەگەڕێنتەوە کە عێراق هاوشێوەی هەرێمی کوردستان تووشی قەیرانی دارایی هاتووە بریار دراوە نیوەی پارەکە بدەن پێیان 14 و 15 چواردە درا 15 ئەوەیشە ئەگەر بێت قسەم کرد ئەو بیانی هەم 50 لە سەدەکە دەمپیان ئەو بڕی پارەکەیش تقریبان 7 ملیار و شتێکە بۆ 2015 7 ملیار هاتووە یعنی 7 ملیار تری ماوە ئەوە تقریبان 3 ملیار بوو 3 ملیار تری ماوە هەن چواردە ئەو ها یعنی تقریبان بڵێن 10 ملیار و نیو لای حکومەت ماوە هەن چواردە و 15 بەپێی بە دواداچوونی کەناڵی ئاسمانی ڕێگا بە هۆکارەوەی کە لە ساڵی 2014 و 2015 جوتیاران پارەی گەنمی ڕادەسکراویان وەرنەگرت لەلایەن حکوومەتی عێراقەوە لەم ساڵدا بەشێکی بەرچاو لە جوتیاران گەنمەکانیان ڕادەستی حکوومەت نەکردووە و لە ماڵەکانی خۆیاندا هێشتوویانەتەوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان